بۆ ئەو ناوچانە پێشمەگە پێویستی بە کامری حراریە بەبێ کامری ئێستا داعش هەیەە بەڵام پێشمەگەن نیانە ئێمە بۆ هەموو بۆ هەموو سریە و یەکەکانی ناومەتبەخ کامری حراریمان هەیە بەڵام بۆ ئەوانەی قەرەچوو و مەدانی شەڕ نیمانە ئەمە کەی جددیێتە جددیت دەبێت کامری حراری و پێویستیەکانی جەنگ بکردێت بۆ ئەوانەی کە لە مەدانی شەڕ.